کاتان باش بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە. دڵخۆشحاڵم بۆ ئەوەی جارێکی تر هەم لە خزمەتتانە بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی تری دیالۆگ. ئازیزان، مانگی خەرمانان مانگێکی توانم بڵێم ڕەشە بەڕاستی لە بزوتنەوەی شۆڕەجێڕانی کوردستانە. لەو مانگەدا بەشێکی زۆر لە عازیزانی ئێمە ژیانیان بەخت کردووە کە دەوری زۆر سەرەکییان لە بزوتنەوەی شۆڕەجێڕانی کوردستانە بووە و ئەگەریش بیان توانیایە بە ژیانی خۆیان ئیدامە بدەن، زۆریان توانی دەورێکی زۆر سەرەکی دیسان بژێڕن. لەوانە لە 3 مانگە لە شاری مەریوان 9 ئازیز ئیعدام کران. لەوانە کاکەمین و کاک حسێنی مستەفا سوڵتانی لەگەڵ هاوڕەکانیان. 9 مانگی دیسان هەر خەرمانان کاک فواد کە دوای جانبەختکردنی براکانی گەڕابووە و لە گەڕانەوەیە لە نزیکی شاری لە نزیکی ئاوایی بەسام لەگەڵ هێزەکانی کۆماری ئیسلامی دەگیر بوو و لەوێ بەداخەوەی جانی بەخت کرد. هەر لەو مانگەدا ئێمە جانبەختکردنی کاک سدیقی کەمانگەر یەکێک لە کادرە بەرزەستەکانی کۆمەڵە و کاک وەڵامی کەشاوەرز یەکێک لە کادرە بەرزەستەکانی کۆمەڵە و حیزبی کۆمونیستی ئێران ئەبینین. هەر دیسان هەر لەو مانگە شۆڕشی ژینای جوانە مەرگ بەدەست کۆماری ئیسلامی ژیانی بەخت کرد و شۆڕشێکی گەورەی لە ئاستی سەراسەری لە هەموو ئێران و کوردستان بەدواوە بوو. باسی ئەمڕۆمان زیاتر لەسەر جێگە و پێگەی کاک فوادی مستەفا سوڵتانیە و هەوڵەدەین ئاورێک بدەینەوە لە ئەو ڕابردووە و چۆنیەتی گیانبەختکردنی و هەروەها ئەگەر لە ژیاندا بووایە تەئسیراتی لەسەر ئەو شۆڕشە. هەر بۆ بوونەوە داوامان کردووە لە هاوڕێمەلەکەی مستەفا سوڵتانی خۆشکی گیانبەخت کردو، هاوڕێیان کاک فوادی مستەفا سوڵتانی و کاک حسین و کاک ئەمین و کاک ماجید و کاک ئەمجەد کە داوامان لێ کردووە بەشداری ئەو بەرنامەیە بێت. هاوڕێمەلەکە بەخێر بی بۆ ئەو بەرنامەیە. من سڵاو و ڕێزم هەیە بۆ بینەران و بیسەرانی ئەم بەرنامە. سپاسی خۆت و هاوکاران دەکەم کە ئەم کاتەکان بە مندا. هاوڕێمەلەکە پێم خۆشە لە ئەوڵەوە بۆم باس بکەی ساڵی 1358 هەتاوی چی ڕوویدا؟ کاک فواد چۆن گیانی بەخت کرد؟ ساڵی 1358 هەتاوی زۆر شت ڕوویدا. ئەتوانم من تۆزێک بگەڕمە دواوە، بگەڕمە بۆ 1357 بە دوایەوە ئینقلاب کرا. بە نەزەر من دوای ئینقلاب کرا و هاتنە سەرکاری جمهوری ئیسلامی بۆ هەموو کەسێک ڕۆشن بوو کە بۆ داگیرکەران کوردستان چقی چاویان بوو. بە نەزەر من هەروە بە ئاسانی نەبوو. 17 ڕۆژ دوای هاتنە سەرکاری جمهوری ئیسلامی هەیئەتیان نارد بۆ مەهاباد، لەگەڵ نوێنەری شارەکان دانیشتن کە نەتیجەکەی بوو بە قەتنامەی 8 مادەی مەهاباد. بەخەوکەوت نەبوو وەختێک کە نەورۆزی خوێنایی سنەیان بەسەر خەڵکی بێدفاعی سنەدا سەپاند. هەموو تقریباً ئەکسەریەتی هەیئەتی بڵندپایەی جمهوری ئیسلامی مەجبور کران بێنە کوردستان، مەجبور کران لەسەر مێزی مزاکرە لەگەڵ خەڵکی کوردادا بنیشن، مەجبور کران شۆرای خەڵکی شاری سنە بە ڕسمیەت بنەست. لە ئینقلابەوە تا 28 مرداد تا 28 گەلاوێژ ڕژیمی کۆماری ئیسلامی دڵخوێن بوو لە کوردستان، ڕق لە دڵ بوو، ئەیویست تۆڵەی شۆرای شارەکان، شۆرای دێهاتەکان، تۆڵەی ڕێکخراوە دموکراتیکەکان، تۆڵەی ئەوەی کە زۆربەی هەرە زۆری خەڵکی کوردستان بە یەک دەنگ وتیانە بە جمهوری ئیسلامی، تۆڵەی کۆچی
اعترازی شاری مەریوان بە شێوەیەکی مسالبەت ئامیز و متەمەدنانە کە تایسە هیچ تکرار نەبووەتەوە تۆڵەی پشتیبانی خەڵکانی ئێران و کوردستان ڕاپەیماییەکەی سنە بۆ مەریوان سەقز و بانە و بۆکان و شارەکانی تری بوو کوردستان بۆ مەریوان و هەروەها تۆڵەی ژنانی کورد وەختێکە لە حەڤگەی ڕەشەما خۆمەینی پەیامی فەرمانی دا کە حجاب ئیجباری بێ لە مەریوانە لە سنا بەدەیان ژنان هاتنە خیابان و شعاریان دا و هاواریان کرد و وتیان نەڕووسەری نەتووسەری ئەیویست تۆڵەی هەمووی ئەمانە بکاتەوە و کردیشیۆ تۆڵەکەی بەو شێوە کردو کە لە 28 گەلاوێژە خۆمەینی فەرمانی جەهادی دا بەر عەلەی کوردستان حەمڵە کرا بە کوردستان و ڕۆژەکانی ئاخری گەلاوێژ و خەرمانان بوو کوردستان بوو بە گۆمی خوێ لە 28 و 29 گەلاوێژە لە پاوا ئیعدامی کرد لە 3 خەرمانانە لە مەریوانە ئیعدامی کرد لە 50 لە سنا ئیعدامی کرد لە سەقز ئیعدامی کرد لە بانە ئیعدامی کرد ئیتر بە نەزەر من لانیکەم خەڵکی کورد باش ئەزانێت و بارها و بارها و ئەکسانیانە دیوەکە لە کاتێک لە فرودگای سنا ئیعدامیان کرد گیانبەخت کرد و شەهریار ناهید لەبان بڕان کاترۆ بوو تەقیان لێ کرد لە ئیعدامەکان سەقزە نەوجەوانێکی بە سن قانونی نەگەیشتوو لە 12 ساڵە ئیعدام کرا جرمی ئەو نەوجەوانە ئەوە بوو کە باوکی لە دەورانی شا مەغازەی مەشروبفرۆشی بوو ئاوا بوو ئەو مانگە بۆ هەموو خەڵکی کورد هەر وەک خۆت کاک مەحیا ئیشارەت پێ کرد بەڕاستی مانگێکی ڕەش بوو بۆ بنەماڵەی ئێمە ڕەشتر لەوە چون لە 3 شەهریوەرە 9 شۆڕشگێر 9 لاو 9 خەباتکاری مەریوان بە ناوەکانی جەلال نەسیمی فایق عەزیزی دکتر بەهمەن ئەخزەری ئەحمەد و حسێنی پیرخزرانیان عەلی داستانی ئەحمەد قازیزادە و 2 برای من کاک ئەمین و کاک حسێن بەجارێک تیرباران کران ئەمانە تەنیا 6 ڕۆژ لە پادەگان نەبوون ڕۆژ 28 مرداد گیران ڕۆژ 3 خەرمانان ئیعدام کران لەوە ڕەشترەوە بوو دروست 6 ڕۆژ دوای دیاربەختکردن ئەوان لەمە جەنازەی کاک فوادمان بۆ هاتوو لەوە ڕەشتر ئەتوانم بڵێم بۆ بنەماڵەم و بۆ من ئەوەیە 9 خەرمانان ڕۆژی لەدایک بوون گوڵە تاقانەکەم بەیانە 9 خەرمانان ئەو ڕۆژەیە کە خەبەر مەرگ بەیان بە من درا دیسان ڕەشتر بۆ خەڵکی کورد بۆ خەڵکی ئێران مەرگی ژینای جوانە مەرگەکە هەر لە خەرمانانە بوو بڵێ هاوڕێ مەلەکە ئێستا تقریبا 44 ساڵ بەسەر ئەو واقعە تێپەڕە بێت و کەماکان کۆماری ئیسلامی هێشتا لە سەرمەزاری ئەو ئازیزانەیش خۆش نابێت بەدەیان جار سەرمەزارەکانیان نیشکاندووە و تازەگی هەروە لەو فیلمە کە ئێستا پیشان نەدەم تازەگی حتا هێنیش کراوە حتا دارەکانیشان ئەو باسی ئەوە تیکێ فیلمم نیشاندا بەڵام لەو کاتا دەنگی من قەت وەسڵێ کرد ئەویش ئەوە بوو کە باسی ئەوم کرد کە کۆماری ئیسلامی دوای 44 ساڵ هێشتا لە سەرمەزاری ئەو ئازیزانش ئەترسێت و چەند جار تاڵعانە سەرمەزارەکانیان نیشکاندووە ئێسەی تازەیش هەر لەو فیلماوە پیشاندا دارەکانیشی بڕیوە بۆ هۆکارەکەی چییە؟ داگیرکەرانی کوردستان هەموو شێوە جنایەتەکانیان لە ڕوانگای منەوە لە کوردستانە تاقی کردو تۆ چاولێکە ئەگەر چاوکەی لە ئەو کەسانە کە زۆر زاڵم و جنایەتکار بوون
کەسانی وەک مەسەڵ قاسم سلەیمانی وەک ئەحمەدی نژاد ئەوەڵ هاتنە کوردستان لە کوردستانە خاراوی خۆیان لە جنایەتکاریان نیشاندا ئەوسا بە مەقام و منزەڵەتی مهمی دەوڵەتی و لە حکوومەتی جمهوری ئیسلامی گەیشت بۆ هەموو جەنایەتێکی جمهوری ئیسلامی ئەتوانم ئیجازە بم بەخۆم لەبەرا لە کوردستانەوە تاقی کردێتەوە لەبەرا لە کوردستانە دەستی پێ کردووە شکاندنی بەر لە داربڕینەوە کە شکاندنی کێلی قەبری براکانی من کە لە ساڵی 1361 و 62 دەستی پێکرد کە من پێم وابێ ئەمە دیسان ئەمەش پێم وایە دیسان ئەمەش لە کوردستان دەستی پێکرد تازە ئەوانە بە جارێ شکاندن ڕازی نەبوون ئەو کێلانە چەند جار دروست کراوەتەوە دیسان شکاندوونیان دەتوە ئەخیرەن یانێ پێرەکە لە ئەوجی زەبوونی و زەلالەتە جمهوری ئیسلامی دوای 44 ساڵ چووە سەتاڵە سوار و دارەکانی بڕیەتەوە و کێل قەبر دایک نیشکاندووە دایکێک کە 5 جار جەرگیان سووتان بەوە ڕازی نابن کێلی قەبرەکەی ئەشکێنن ئەمە ئەوجی زەبوونی جمهوری ئیسلامی نیشانەدات ئەگەر جمهوری ئیسلامی توانی تاڵە سوار و قەلەبەت لە بێنێ ئەوسا ئەتوانێت فوعاد و هاوخەباتەکانی فوعاد کە 7 کەسن هاە قەلەبەردا ئەوسا ئەتوانێت بیر و بڕای ئەوان لە بین بووان قەت ناتوانێت من هەمیشە جملەیەکی دایکم ئەکەوێتە بیرم دایکم زۆر جار ئەمە ئەیوت فوعاد کەسایەتی ئەوە گەورە بوو کەسایەتی فوعاد سێبەری خستە سەر کەسایەتی 4 کوڕەکەی ترم بەڕاستی وایە تاڵە سوار ماجدی هاتیە کە حەماسەی مقاومەتی لە زیندانی تەبرێزە خۆڵقاندووە تاڵە سوار عەبەی نەودنیان و عەلی ناسرابادی هاتیە من نووسراوەیەکم بۆ هاتووە زۆر کورتنی ئشارەکەم بەوە بەناو جێگەپێی معەلمەکە عەلی ناسرابادی معەلم بوو لە دێکانی میرانە وەختێ دێکانی میران هە لە ناوچەی مەریوانە وەختێ دوای شەڕی ئێران و عێراق معەلمێ درێ بەو دێ خەڵکی دێکە و معەلمەکە خەریکە بن ئەو ساختمانەی دێکە تەعمیرکەن بۆ مەدرسە دەروی ساختمانەکە تەعمیرەکەن وەختێ ئەچنە ناو دیوەکە خەڵکەکە هەمووی جەمە ئەبێتەوە ئەڵێن جێگەپێ هەیە نابێت دەستکاریکەی معەلمەکە سەرسوڕەمێنێت بۆچی ئەمە جێگەپێ ئەڵێن ئەوە جێگەی پێی معەلمێکە کە ئازادی بەرابەری یەکسانی بە ئێمە فێر کرد ئەو جێگە پێشێ بمێنێت عەلی ناسرابادی ها لە تاڵە سوارە بە نەزەر من تاڵە سوار ئیتر بووەتەوە بە خاوەرانی کوردستان ئەگەر توانیان قەلەبەت لە بخمێرن ئەو وەختە ئەتوانن ئەو ئەفکارە لە بین ببن دیارە من نایشارمەوە ئێشی بە گشتمان گەیان ئەم 2-3 ڕۆژە واقعاً هەموو خەمبارین بەوە کە دوای 44 ساڵ حتا ڕەحم بە داربەڕوەکانی تاڵە سوار ناکەن منتەها ئەوە ئەوجی زەبوونی جمهوری ئیسلامیە و بە نەزەر من بە بڕینەوەی ئەو داربەڕوانە حتا بێ بەڕووی زیاتر شین دەبێت و حتا بێ ئەو فکر و بیر و بڕوا و ئارمانەی کاک فوعادەکان و کاک ماجدەکان و کاک عەلی ناسرابادیەکان و ئەحمەدی ئامۆزام و ئەوانە زیاتر و زیاتر دەشێسێن بەڵێ ئێستا ئێمە هاین لە شەرایەتێکی تایبەتیە شۆڕشی ژینا ساڵێک خەریکە لە ساڵیاتی نزیکە بینەوە ئێمە شاهدیەوە بووین بەڕاستی خەڵکی هەموو ئێران و خەڵکی کوردستان بە تایبەت زۆر بوێرانە هەتا ئێستێش بەرامبەر بە کۆماری ئیسلامی خەباتیان کردووە و داخوازیەکانی خۆیانیان مەترح کردووە ئەگەر ئاور بدەینەوە هەردیسان بگەڕینەوە بۆ 44 ساڵ لەوە پێش یا 43 ساڵ لەوە پێش تقریبان بڵێم
کە ئەو خەباتانێ وا لە کوردستانە ئێوە ئاماژەتان پێکردووە نەقشی کاکفوات نەقشی سەرەکی تیا بۆ وەکو کۆچی مەریوان وەکو یەکێتی جوتیاران ئەسڵەن ڕێخستنی هێزی چەکدار ئەرە تلاعیەی کە ئەدرێت کە خەڵکی کوردستان لە قۆناغێکی تایبەتیایە دەربوتێ ئازمایش هەموو ئەوانە لە خەرە بێ ماڵێک کە 44 ساڵە شۆڕشە درێژێ پیا کرد و هەتاکو ئێستش کە شۆڕشی ژینا لە ئارایە هەر ئیدامەی هەیە. پێتان وایە ئەگەر کاکفوات بمایە چیە کرد ئەوڕۆ؟ من حەز دەکەم تۆزێک ئیشارە بەو گزەشتەکەم. کاکفوات ئینسانێکی داهێنەر و خوڵقێنەری مبارزاتی مەدەنی و مسالمەت ئامیز بوو. مەسەن تۆ چاولێکە لە زیندانی سنا بە هاوکاری ڕەفیقەکانی لە زیندانە ئاعتیساب غەزایان کرد، ئەوەندە توانیان کاری باش بکەن تەنانەت زیندانی عادیەکانیان بەشداریدا لەو ئاعتیساب غەزا. و هەر ئەو دەورانە کە لە زیندانا بوو لە بیرمە کاتێکە چوونە ملاقاتی ئەو وەختانە سەرەتایەک بوو وردە وردە مبارزە بەرعەلەی ڕژیمی شا لە شارە گەورەکانی ئێرانە بەرفەراوان بوو بەنسبەت لە کوردستانی شاخەریک بشتایەک سەرەتەکانی بوو. مەسەن یەکێک لە ڕەهنمودەکانی کاکفواتەوە بوو کە هەر زیندانیە سیاسی لە زیندان ئازاد بوو بڕۆن استقباڵی لەکەن مەراسم بگرن. ئەمە چەند جەنبەی هەیە، یەکی هاوخەباتی لە ناو خەڵکە هاودەردی خەڵک بەرامبەر بە ئەو بنەماڵە و قەدردانی لە ڕەنج و شکنجە و عەزابێک ئەو زیندانیە کێشاویەتی پێک دێنێت و واقعەنیش بەڕاستی ئەومانە کرد. ئەوە کرا کە لە دواتریشە ئەسڵەن وەک سونەتێکی لێهات بۆ استقبال لە زیندانی هایەک مەسەڵەن بۆ لە مەریوانە بۆ مەسەڵەن ڕۆشن تودەکان دوودانە برابوون عوسمان و هوشمەند کرا بۆ تایار خالدی کرا بۆ شعیب زەکریایی بۆ یوسف ئەردەڵان تەیفور بەتحایی و زۆر کەسی تر ئەمانە کرا. ئەوە بووە لە دوایەوە کە لە زیندان ئازاد بوو واقعەن ئێمە تاسەمان لێ نشکە کەمتر لە 2 هەفتە لە ماڵ خۆمانە ماوە فەوری کەوتە کۆبوونەوەکردن چ لە مەریوانە لەگەڵ تەیفی مبارز و ئازادی خواز و تەیفی چەپ و ڕادیکاڵی مەریوان و هەروەها لەگەڵ ڕەفیقەکانی لە شارەکانی ترە لە دوای مەریوان بەوە ئەگات کە احتیاجیان بە کۆبوونەیەکە بە هاوکاری ڕەفیقەکانی خۆی کۆبوونەیەکی وەسیع و بەربڵاویان پێکهێنا عەلا ڕەغم ئینکاری لەلایەن ئەو کەسانە کە بەشداری ئەو کۆبوونەوە بوون زۆربەی هەرە زۆریان ئەو کۆبوونەوەی گشتیەکە لەوە دوا لە کۆنگرەی 2 کۆمەڵان نامریا کۆنگرەی 1 کۆمەڵان بە نەزەر من بنەما سەرەتاییەکانی کار و فعالیەتی کۆمەڵەی داڕش لەو کۆنگرا و عەلا ڕەغم هەر ئختلافێک کە بوویان بەیەکۆ تەوافق کریا لەسەر ئەوە کە کاری مشتەرەککەن. من یەقینم هەیە ئەگەر ئەو کۆبوونەوە نەبوایە کۆمەڵە نەیەتوانی بەو جۆرە بێتە دەرەوە و هەروەها یەکێ لە بەشداربووانی ئەو کۆنگرە ئیبراهیم عەلیزاتە ئەڵێ ئەگەر کاکفوات نەبوایە پژوو بڵاوە بووین هەر کەسێ بە شوێنێکە ئاچوین. مەسەڵەن بۆ نموناڵێم لەو کۆبوونا باس لەوە کە ئەڵێ هێرشی جمهوری ڕووخانی ئەم ڕژیمە و احتماڵی ئەوە کە غەرب دنیای غەربیانێ وڵاتانی ئوروپا و ئەمریکا پشتیبانی جەرایانێکی ئیسلامی بکەن بۆ بەرگریکردن لە ڕشت و بۆ بەرگریکردن لە دەخاڵەتی ئیتحادی جەماهیری شۆرەوی ئەو سەردەمە لە ئێرانە ئەمە احتماڵی هەیە احتماڵ مەسەن کودتای نظامی هەیە هەموو ئەمانە باسەکە باس ئەوە کە ئێمە تەشکیلاتەکەمان نابێ هەمومان ئەلەنی بینەوە و دەبێت کاری متەشەکل و دموکراتیک بکەین
بە نەزەر من جەمعیەتەکان لەو ئیدەوە هاتووە کە من یەقینم هەیە ئەگەر وەک حزب بەقەڕیان وایە لەم شار و لەو شاران نەیانەتوانی کارایی ئەویانە بێت کە وەک جەرایانێکی چەپ ڕادیکاڵ دیموکرات لە شارەکانە کار و فعالیەتیان کرد و بە یەقین لە تەواو ئەو شتانە لە پێکهێنانی ئەو تەشەکولە دیموکراتیکانە وەک جەمعیەتەکان وەک یەکێتی ژنانەکان وەک یەکێتی کرێکاران و کرێکارانی بێکار وەک یەکێتی جوتیاران کۆمەڵە نەقش سەرەکی بوو و کاک فواد لە سەرۆی ئەو کارە بوو کە کرا لە سەرەوەی ئەو بیر و ئەفکارە بووە هەروەها مەسەن چاولێکە مەسەلەن لە نەورۆزی خوێناوی سنیا کۆمەڵە نەقشی گێڕا کاک فواد نەقشی زۆر سەرەکی بووە وەختێک کاکستێق کەمانگەر ئەڕات پێ ئەڵێ من کارێکم کردووە وتومە من نمایندەی کۆمەڵام کاک فواد داواکە لە سەعەد وە تەندروست ئەڵێ ئەمە ڕەهبەرمانە دەبێ من و تۆ بڕێت حەفازەتی لێگەین تا ئەڕواتە ساڵم کۆبوونەوەکە ئەمە ئاسان نییە هەر کەسێ بتوانێ ئاوا بەرخورد یانێ تەشخیصی بێت دەرکی بێت بزانێ چۆنەکە بۆ شەڕی نەغەدە مرتب ارتباتا بووە لەگەڵ عومەری ئیلخانی زادا کە لە نەغەدە بووە لەگەڵ محسنی ڕەحیمیا کە لە نەغەدە بووە هاوفکری مامۆستا شیعری زەبینی کردووە هەروەها بۆ پێکهاتنی ئەوەڵین واحدی یەکێتی جوتیاران لە مەریوانە خۆی ئەوەڵین کەس بوو خۆی ئەو ڕەهبەرە بوو هەر شێوەیە لە تاکتیک یا مبارزەی اتخاذە کرد خۆی لە سەنگەری پێشەوە بوو بۆ ئەوڵین واحدی یەکێتی جوتیاران هەروەها کاک ئەمین برام و کاک ماجدی برایشمی لەگەڵ هەورە مەلەکە کە دینە سەر وەزیەتی ئێستا ئێمە بینین کە ئەو سەردەمە هەموو هێزە سیاسیەکان کۆمەڵێش تەبعەن نەقشی سەرەکی بوو بۆ مقاومەت لە بەرامبەر کۆماری ئیسلامیە مقاومەتێکی سروپڕیان لە هەموو شارەکانی کوردستان ڕێخست لەم شۆڕشەیشە ئەبینین لە ئەوڵەوە هێزە سیاسەکان زۆر چاک دەرکەوتن بەڕاستی یەکگرتوو پێکەوە ئەحسابی عمومیان ڕاگەیاند پێکەوە هاواهەنگیان بوو و لەسەرەوەی کە ئایا هێزی نظامی بچێتەوە یان نەچێتەوە یا چۆن هەڵسوکەوتکەن زۆر چاک بە تەوافق گەیشتن بەڵام ئایا پێتان وایە لە درێژەی شۆڕشی ژینا هێزی سیاسیەکان لە چاو ڕابردوو ئەگە چاوی لێ بکەین بەو شێوە توانیان ئاوا دەربکەون و نەقش بنوێنن کە بەڕاستی بڵێن کوردستان چەشم و چراغی ئێران بووە بە نەزەر من ئاوا بڵێم من حەزەکەم تۆزیح زیاتر بدەم کوردستان بەوە ئەو هەموو جەنایەتە کە جمهوری ئیسلامی تایە کرد بەوە ئەو هەموو مەحرومیەت اقتصادی بەڕاستی کۆڵبەری کار نییە یعنی لە بەردەداری وەحشەتناکترە بەڵام کوردستان بە لەحاظی سیاسی بە لەحاظی فەرهەنگی بە لەحاظی کولتور و ژینگە پارێزی بە لەحاظی سەتحی سەواد و ئاگاهی یەکجار زۆر ڕشتی کردووە یعنی بێگومان ئەوەی کە لە کوردستانە حزب وجودی بوو ئەحزاب وجودی بوو و بەتایبەت لەسەرەوەی گشتیان کۆمەڵان دەوری بوو لەوا کە کوردستان ئاوا بێت دەوری بووە لەوا کە کوردستان 44 ساڵە بە خوێن بە زندان بە شکنجە بە کۆڵبەری هێشتا هەر مەقاومەتەکە وەختێک کە شۆڕشی ژنجیان ئازادی هاتە پێشۆ حزبەکان کردیان من منکریان نین بەڵام بەڕاستی هانە دواتری ئەوەی کە لە ناو شەقامە ئەوگزەرێت نەیانتوانی شان بەشانی ئەو شۆڕشە بێنە بەرەوە بۆیە من درۆت لەگەڵ ناکەم زۆر جار وتمە کاک فواد حالی تەکوێ باشە بێت چی بکرێت بە نەزەر من مهمترین شت ئەوەیە کە بەتایبەت ئێمە بلەخەرە وەختێ باس لە کۆمەڵەکەین باس لە جریانێکی چەپ سوسیالیست و ڕادیکاڵەکە مهمترین شتێک کە نەکراوە بە نەزەر من تەواو ئەوانە کە چه شکلی تەشکیلاتیان هەیە چه
حتا لە تەشکیلاتەکانانین بەڵام هەر خۆیان متعلق بەو ڕێبازە ئەزانن کەم کاریان کردووە پێکهاتنی پێکهێنانی گفتمانێکی چەپ و ڕاتیگاڵە بۆ ئیستەی ئەو شۆڕشە. من حەزەکەم یەک شت بڵێم، من دڵنیام ئەگەر ڕەهبەرانی عمەڵی ئەو شۆڕشی ژنجیان ئازادی لە زیندان نەبوایەن، زەخت و زۆری ئەمنیەتی زۆریان لەسەر نەبوایە، زەختی زۆری ژیان لەسەریان نەبوایە، ڕەنگە ئیستا ئەوان خۆیان توانی بێتیان حتمما ئەو گفتمانیانە پێکهێنابوو. بەڵام بەڕاستی ئەم تەرەفەکەی تر کە عبارەت بێ لە چه ڕێکخراوەکان چه فعالینی سیاسی و چەپی ڕادیکاڵ کەمیان هێناوە بە نسبەت شۆڕشی ژنجیان ئازادی لە ڕوانگای منەوە. بە نەزەر من کەمیان هێناوە، نەیان توانیوە دەقاودەق لەگەڵ ئەو شۆڕشە بڕۆنە بەر. ئێمە ئەگەر نمونەی هەر جەمعیەتی ئەگەر هەر بلۆ باساوە باسکرا باسی جەمعیەت کرا لە جەمعیەتە هێزی سیاسی کە زۆر بیان نزیک بوون لە خەتی سێ زۆری تیابوو، هەم تاکە کەسی تیابوو. بۆ نمونە لە شاری سەقز کاکی حیا خاتونی سەر بە هیچ حزبێکی سیاسی نەبوو، کەسێکی چەپ و ڕادیکاڵ و سوسیالیست بوو، بەڵام لە جەمعیەتە دەوری تایبەتی بوو. زۆر کەسی تریش مەسەن ئەنوەری ماجدی کەسانێک کە من ئەیناسم بەڕاستی و کاتە هەر دەوریان بوو. جەرایاناتی تریش پەیکار و نازانمەوانەوە سەر بە خەتی سێبوون بەبێ هیچ شتێکی حزبی لە جەمعیەت کۆ ببوونەوە. ئایا ئەم سەردەمە ناکرێ ئێمە هەموو ئەو ناکۆکیەکانمان یا اختلافەکانمان یا گلەیەکانی پێشومان بنینە ئەو لاوە لە رابطە لەگەڵ ئەهمیەتێکی ئەو ڕۆیی کە ئەو شۆڕشە لە ئێمەی داواکە لەسەر ئەو خاڵانەی کەشتی مشتەرەکمانە کە پێمان وایە لایەنی چەپە بێ بەهێز بێت و وەک بەهێز دەرکەوێت پێکەوە دابنیشین بە خۆلی خۆتان فەرمووتان ئەم گفتمانێکی سیاسی و چەپمان ببێ پێکەوە. من ئاوا بیرەکەمەوە بە نەزەر من ئێمە تەجربەی ئەومانە هەیە. وەختی ئێژم ئێمە منزورم ئەو کەسەیە هەفتەیە پێشمەرگایەتی کۆمەڵی کردوێ ئەو کەسەیە خۆی متعلق بەم ڕێبازە بزانێ. ئەزانی تەجربەکەمان چییە؟ من دەورانی مەریوانەکەوێتە بیرم وەختێک کە کاک فواد پیشنها دەدات ئەڵێ بە سمبۆلیک بۆ نمونە ئێمە ڕئیسی هەموو ئیدارەکان ئەگەر بۆ شەو ڕۆژێکی بێت بیانگرین قدرەتی خەڵک نیشان بین لەگەڵ هەموو ئەحزابە هەموو ڕێکخراوەکانە ئەو شەوە ئەو کۆبوونەوە لە ماڵ حسێن براما بوو لەگەڵ هەموویانە دانیشت مەشورەت تەبادڵ نەزەری کرد. باشە بۆ ئۆردوگای مەریوان ئەو وەختانە باشم لە بیرە بلەخرە ئێمە وەک تەیفی کۆمەڵە حزبی توودەمان زۆر قوبڵ نەبوو. لە ئۆردوگای مەریوانە من ئەناسم کەسی حزب توودە بەقەی مەسەڵەن ئەندامێکی کۆمەڵە فعال بوو. بە نەزەر من ئەو هاودڵی و هاوخەباتیە بوو کە لەو مەقتەعە تاریخیە شاری مەریوان خەڵکی کوردستان بەرامبەر بە هێرشی ڕژیم بۆ مەریوان و بەرامبەر بەوە کە خوێن نەڕژێ بەرامبەر بەوە کە نەغەدە تکرار نەبێتەوە بەرامبەر بەوە ئەو یەک دڵی و یەک پارچەیە بەوجود هات. بەڵام ئائیسا بە نەزەر من بۆیە ئەڵێم وە پێم وایە هانە دوای یعنی ئەحزابەکەمان هانە دوای ئەو شۆڕشە و ئەو خەباتەی ژنجیان ئازادیە کە حالە شقامە ئەوان زەخت و زۆری جمهوری ئیسلامیان لەسەرە ئەو هەمووە گرانی و بێکاریە لە سەریانە ڕۆڵە کوژراون بەڵام ئەو یەک دڵی و یەک پارچەیە ئەپارێزن. منتەها ئەمان چی؟ ئیسەش خەریکی اختلافاتی ناوخۆیانن ئەم ئەوی قوڵ نییە ئەو ئەوی قوڵ نییە. من دڵنیام ئەگەر ئەو ئەحزابە خۆیان لەگەڵ ڕەوتی شۆڕشی ژنجیان ئازادی تەطبیق نەدەن و نەیەنە بەرەوە گفتمانێکی چەپ و سوسیالیست و ڕادیکاڵیان نەبێت گفتمانێکی ئیمڕۆژیان نەبێت دوا ئەکەون و ئەو شۆڕشە ماتڵی هیچ کام لەوانە نابێت.
بەدڵنیاییەوە. بەڵێ. بۆیە زۆر جار واقعاً لە دەورانی ئەم شۆڕشە هەروتمە لەکوێ کاک فواد کە ئایسە هەمووی ئەمانە کۆکەی تۆ لە دەورێکە. یەکێک لە تایبەتمەندیەکانی ساڵی 58 ئەوە بوو کە هەیئەتی نوێنەرانی خەڵکی کورد پێکات و هەروە ئەبینێ قەتنامەهای متەفاوت دراوە. ئاخرین قەتنامەی 28 مادەیی بوو کە پێشکەش کرا بە هەیئەتی نوێنەرانی کۆماری ئیسلامی. خودی ئەو چوارچێوەی ئەو کاتە بەڕاستی ئێسێش لە زۆر لە حازەوە هەر قابلی دفاعەوە کرێ هەر ئیسفادەی لێ بکرێ. پێتان وانییە لەم شۆڕشی ژنجیان ئازادیا ئێمە کەمبوودێکمان هەیە، کەمیەکمان هەیە لە دەربڕینی داخوازی، چونکی لە 44 ساڵی ڕابردووە ئاڵوگۆڕێکی زۆر بەسەر کۆمەلگا هاتووە، مەسایلێکی تازەتر مەترح بووە، داخوازی های تازەتر شکڵی گرتووە. ئەوە ژینگە شاید و سەردەمە زۆر شعاری ئەسلی نەبوێ، مەسلەی ئەسلی نەبووە، بووە بە مەسلەی ئەسی هاوڕەگەسخوازان هاتوونەتە مەیدان، چین و توێژەکان زۆر جیاوازن. ئایا ئێوە ژنان بەڕاستی ژنان ئەگەر چی ئەو سەردەمیشە حزوریان بوو، بەڵام ئێستا بینین لە شۆڕشی ژینا دەوری سەرەکییان بووە و شعارەکەش بەڕاستی لەوە دەستیشی پێکردووە. پێتان وانییە داخوازیە سەرەکیەکانی خەڵکی کوردستان بۆ ئێستا پێویستەوە کەم کارکراوە لە مۆردەوە؟ بە یەقین کەم کارکراوە. ئەزانی چۆنە من وازانم لە هەر مەقتەعێکە وەک خۆتان ئیشارەتان پێدا دەورانی هەیئەتی نمایندەگی خەڵکی کورد گەرچێ کاشکانی لەلایەن حیزب دیموکراتەوە زۆر بوو، بەڵام کارهایە کرا و ئەوەی وەک مەترحکردنی داخواستەکان، وەک ئەو قەتنامەی 28 مادەی نازانم قەتنامەی 8 مادەی مەهاباد، مافە سەرێتایەکانی خەڵکی زەحمەتکێش لە کوردستانە کە کۆمەڵە هەیەتی و یادی بەخێر بێ دکتۆر جعفەر نووسیویەتی، بەو لە حازانە ئێمە کەممان نییە و گەڵاڵەکردن ئەوانەیش بەڕاستی زۆر ئاسانە. بە نەزەر من مشکڵ ئەوەیە کە ئەمانە خۆیان پێک نایەن بەوە کە ئەو هاوکاریە بکەن. وەگەرنە ئەگەر ئایسە تۆ مقایسەیەکەی لەگەڵ ساڵی 58 و دەورانی هەیئەتی نمایندەگی خەڵکی کورد بۆ مزاکرە لەگەڵ جمهوری ئیسلامیە، ئایسە ئێمە بە سەدان و هەزاران کەسی تەحسیڵ کردە لە عەرسەهای مختلفە، لێزان، پرۆفسۆر، مەسەڵەن توانامان هەیە کە ئەتوانن نەقشی سەرەکیان بێ لە گەڵاڵەکردنی ئەو خاست و ویستانە کە تۆ ئیشارەی پێەکەیت. بەڵام بە نەزەر من مشکڵ ئەوە نییە کە ئێمە نەزانین خاست و ویستەکان چییە، ئێمە ئەزانین خاست و ویستەکان چییە. مشکڵ ئەوە نییە کە کەس نییە بینووسێ، کەس هەیە بینووسێ. مشکڵ ئەوەیە کە واقعاً تەنگ نەزەری مەیدان نادابەوە کە ئەو گفتمانە مشتەرەکە پێک بێنێت. ئەوە ئەشکاڵ ئەساسیە. ئەلبەتە بۆ خۆشتان بەشدار بوون لە ماوەیەک لەوە پێشە چەند کۆبوونەوەی گەورە گیرا بۆ ئەوەی کە گفتمانێک دروست بێ، ئەگەرچی هەردیسان هەر لەوێش زۆر اختلافات و ئەلەوانە هەر باس کرا، بەڵام کەماکان بە نەزەری من هەرەوەی کە گوێ ڕاگیرا و ئیجازە درا کێکی پێخۆشە بڵێت و سەر ڕای هەموو ئەو قسانەی شوا کرا هەردیسان لەسەرەوە پافشاری کرایە کە ئەکرێت دیسان ئێمە هەر گفتمانێکمان بێ. ئەوە چووە پێشەوە بۆ خۆشتان بەشدار بوون. هیوادارم بکرێ ئەوە ئەیدامە پێدا بکات و نەتیجەکەیشی ببێ بەوەی کە چوارچێوەیەک یا قەتنامەیە یا بڕیارنامەیەکی بنەڕەتی بۆ خەڵکی کوردستان لەوێ بدرێت کە بتوانێت ئەمە ببێ بە هەوێنێک بۆ ئەوەی کە ئەو شۆڕش بتوانێت ئیدامە پێدا بکە. بەڵێ وا بوو، منیش بووم لەوێ، بەڵام بەڕاستی بربەست لەبەر ئەو گفتمانە یەکجار زۆرە و ئەگەر ئەو بربەستانە نەشکێت، هەر وەک لە قسەکان پێشوما ئیشارەم پێکرد، واقعاً لە شۆڕشی ژنجیان ئازادی دوورە جێ ئەمێنی. ئەوەیە مشکڵەکە، چون
بەڕاستی من خۆم لە ئەوڵەکانی دەستپێکردنی شۆڕشی ژنژیان ئازادی چاوەڕوانێکی ترم بوو لەم حزبانە ئەمانەی حداقل من باس لەوانەکەم کە من شناختی زۆرترم لێ هەیە کە وەک کۆمەڵە کار و فعالیەتەکەن دەی تۆ تەماشاکەی دانەیە چی خەریکە مەسەڵەن وەلی ئەهل بە سەرمایەی سیاسی ئێران نزانێت هەڵیتە دانێتتر ئەچێت لەگەڵ بلەخەرە ئەمانە چن لەگەڵ تەیفێکی کە من قەستی ئەهانەتم بە شخصیەتی کەسەکان نییە بەڵام کەسانێک کە ئەسڵەن ئاگان لە سیاست نییە خەریکرد مەسەڵەن نازانم هاوکاریەک لەم لاکەی تریشە سەرسەختیە کرێ لە مەقابڵ بەعزێ شتێکە بۆ نمونە ئەڵێم فەرزکەین لە ئەو کۆمەڵە کە تۆ فعالیت باشە واقعاً حزبی کۆمونیستی ئێران ئائیستا ناتوانێت ئەسەن وجود خارجی نییە فقط ناوێکە ئەو ناوە واقعاً دەبێت تەواو بکرێت ئەگەر ئێمە بمانەوێت بەڕاستی من ئاوا بیرەکەمەوە شۆڕشی ژنژیان ئازادی شۆڕشی ئیدئۆلۆژی نییە شۆڕشەکە دەبێ هەمە ڕەنگ بێت دەبێ ژنان بگرێتە بەر کرێکاران بگرێتە بەر دەبێ کۆڵبەری لەگەڵ بێت هاو جنسخوازی لەگەڵ بێ ژینگەیە معلمە بازنشستەیە ناتوانێت بچێتە قاڵبگەلێکۆ کە سنەتی لە گوزەشتا بووە ئیسا ئاڵوگۆڕ بەسەر ئەو کۆمەڵگای ئێمە هاتووە دەبێ ئێمە خۆمان لەگەڵ ئەو کۆمەڵگا ڕێک بخەیت ئەو کۆمەڵگا ماتڵ ئێمە نابێ بە ئاوا کە وشک و بە فکری یعنی بە فکری بەستەوە لەگەڵی بجۆڵینەوە ئەلبەتە چەند مۆزوعی باسەکەمان نییە بەڵام خودی هەر لەو کۆبوونەوەی شاکە منیش لەخەرە لە پەناوە ئاگام لێ بوو گوێم لێ بوو بەشدار بوومانە ئەتوانم بڵێم یەکەم کۆبوونەوەیە کە تۆ ئەتوانی لە هەموو کوردستانە هێزێکی هێزگار زۆر خەڵکێکی زۆر کۆ بکەیتەوە ئینتقاد لێ بکەن وەسەر ڕایەوە هەر پێت وابێ گفتمان هەر ئیدامە هەیە ینی ئەوە ینی ئەکرێ گفتمان ئەکرێ کام هێزە توانی تەرمە کوردستان بە من بڵێ خەڵکاوە کۆ بکاتەوە بۆ شەوە ڕخنەی لێ بگرن و ئیجازیان پێ دەشتیوە هەر نەمدیوە حداقل بە تولی ژیانی ئەو چەند ساڵا کە خەریک مبارزەکەم شتیوام نەبینیوە بەڵام ئەمە مۆزوعێکی کراوەیە نابێ قاعدەتەن مۆزوعێکی ناوخۆی ئەو تەشکیلاتەیە بێ بە نوعی حەلی بکات ئەگەر بێ حەلی بکات مەسەلەکەی تری شوەیە لە دەرەوە ئایا سەر ڕێوانێ ئێمە ناتوانین هەر گفتمانمان لەگەڵ یەکتر ببێت لەو زەمینا پێکەوە توانین مەسەلەن هاوکاری و بە نەتیجەیەک بکەین بەرنامەیەکی عەمەڵی ئێرائە بدەین شت دیاری بکەین بۆ یەکتر ئەوە وەکو زۆر مەسەلەن وەکو چۆن مەسەلەن ئەو خەڵکی وا هاتوونەتە ناو کۆبوونەوە هیچ ئەرکێک ناخێتە سەرشانیان ئەرک چ ئەرکەم ئەرکە خێتە سەرشانیان بەڵام هیچ وەخت هیچ شتێک ناکەی بە جێگەی پرسیار و سەر ڕای تەواوی ئەو جیاوازیانە داوەتە کرێ قاعدەتەنە بێ ئەوەی شەر هەر بەو شێوە بچواتە پێشەوە بەڵام وتم چونکی باسی ئەو ڕۆمانیە ئەگەر پێت خۆشە من پێم خۆشە گوێبیستم بەڵام پێم وایە لەو زەمیناک ئێمە زۆر دڵاوەڵە بووین بەڕاستی ئەزانی چۆنە ڕاستە کام بەحیە مەسەڵەن جەمعی هاتنەوێ قسەی خۆیانیان کرد ئەمە دروستە ئەگەر ئەڵێ ئەمە کەم وێنە بووە من بەڕاستی بەلام بە زۆر عەجایب نییە ئێمە لە حالینە چ دنیایەکە حالینە چه قەڕنێکە تۆ چاوکە لە مەسەڵەن چاوکە لە مەریوان چی ئەکەن بۆ قاز و سۆنە و ئەو نۆعشتانە ئیستا لەم زەمانە ئەگەر کنفرانسی ئەگیریەت و خەڵک بەشداریەکات و خەڵک ئەتوانی نەزەر خۆی بدات ئەمە شەقل قەمەر نەکراوە ئەمە باشە مثبەتە دروستە بەڵام شەقل قەمەر نەکراوە ئەوەیە بەستگی هەیە بەوە کە واقعاً من هیوادارم وابێت هیوادارم نەتیجە بەخش بێت و ئومیدەوارم بە نەتیجە بگات منیش هیوادارم بەڕاستی لە هەر حەڵاوتم مەوزوعی ئەو باسی ئەو ڕۆمان نەبوو
بەڵام هەورێ مەلەکە من پێم خۆشە ئێستا کە هەر باسی شۆڕشی ژینایە و هەروەها هاوکاتیش ساڵیادی ژیان بەختکردوانی ئازیزی تۆیشە من ئێمەش ئەڵبەتە نەکرد ئێوە بەڕاستی ئازیزی هەمومان خەڵکی هێزگار زۆر ئازیەتبارن هەر لە ئامارێکی ئەخیراکە بۆ منیان نردووە ئەخیرەن ئەوڕۆ بەدەستم گەیشتووە تقریبا نزیکی 600 نەفەر نزیکی 600 نەفەر گیانیان بەخت کردووە و ئەوانەی وای گیانیان بەخت کردووە زیاتر لە کوردستان و لە سیستان و بەلوچستانەوە زیاترین ئامارەکەوێ پیشانەدا تەبان شارەکانی تری ئێرانیش بووە چۆن ئەبێ ئینسان لەسەر ئەو شتە هەڵس و کەوت بکات چۆن ئەبێ لەگەڵی خۆم نەزانم خەڵکەکە بەڕاستی زۆر کشتی چاکیان کردووە بە چلەیان بە چوونە سەر مەزاریان بە زۆر لەم بابەتەوە ئەبێ چی بکرێت پرسیارەکەمەوە بوو کە ئەبێ چی بکرێت کە ئەو هەمووە خەڵکە گیانیان بەخت کردووە خەڵک ئازیەتبار بوون خەڵک ئازیزیان لەدەستداوە من ئاوا بە نظر مەگەیت بەڕاستی وە بوویشە یانە تەجربەی خۆمەگەڕێنەوە ئێمە خانەوادەیەک بووین کە زۆرترینمان بەسەر هاتووە لە کوردستانە من لە کاتێک کە 30مین ساڵی گیانبەختکردنی کاکفوادمان لە ئوستکۆڵمان مەراسم کرد لەوێ لە بیرمە ئەوەم وتم ئێمە بە یارمەتی خەڵک توانیمان ئەم بارە قورسانە هەڵگرین واقعان یارمەتی خەڵک تەسیری زۆرە لەبان ئەوە کە بتوانن ئێستا ئەم یارمەتیە دەروجیران بێ بە لێپرسینەوە بە دەمەبوون بەوە ئەگەر مشکڵێکیان بێ بۆیان حەلکەن بە تەلەفۆنێ بە پەیامێک بە تایبەت ئایسە لە دنیای ئیمڕۆژە تەکنیک ئەو نە پێشڕەفتەیە کە ئینسان ئەتوانێت لە شێوەهای مختلف استفادە بکە ئەو بەدەمەبوونە ئەو هاوخەمیکردنە ئەو لەگەڵبوونە واقعاً تەسیری هەیە و کۆمەکەکە بەوەکە ئەو کەسانە کە ئازیزی خۆیانیان لەدەستداوە بتوانن هەڵسنە و بکەونە سەر ڕەواڵی عادی ژیان بەڵام تەجربەی من وایەژێت خەڵکی کورد توانیویانە خەڵکی کورد ئەمە ئەوەڵجار نیە ئەویانە بەسەرتێت خەڵکی کورد 44 ساڵە ئەوە کێشن و توانیویان من دڵنیام ئەمەش هەر ئەتوانن ئەو قۆناغە تێپەڕکەن ئەو قۆناغە کە قۆناغێکی تەبیعیشە زۆر زۆر سەختە وەختە ئینسان کەسێکی لەدەسەدا بەڕاستی وەسە ئەوەی کە جمگەیە لە بەدەنیت بڕی بێت بەشێک لە گیانی لە لەشی لەدەسەدات ئەوە زۆر زۆر سەختە بەڵام قەتعاً ئەتوانن چون توانیانە 44 ساڵە لەگەڵ هەموو وەحشی گەریەکەی جمهوری ئیسلامی توانیانە و ڕاوستاون قەتعاً ئەمەش ئەتوانن تێپەڕکەن ئەو دەورانە ناخۆش هاورێ مەلەکەی گیان زۆر زۆر سپاس بەڕاستی بۆ بەشداری لەو بەرنامەیەدا هیوادارم ئێمە بتوانین بە خەباتی خۆمان هەروەکە تاالانە خەڵکی کوردستان کردویانە درێژە دەری ڕێبازی هەموو ئازیزانی گیانبەختکردومان بین و بتوانین بە درێژەدان بە شۆڕشی ژینە سەرکەوتوو بین بە ڕوخانی کۆماری ئیسلامی و بە هەموو داخوازەکانی خۆمان بگەین و بتوانین ژیانێکی باش بۆ هەموو خەڵک زۆر سپاس بۆ بەشداریتان لەو بەرنامەیەدا منیش سپاسەوە کە بخۆت و هاوکارانت مەمنون زۆر زۆر مەمنون دیسان داوای لێبردن کە بەڕاستی تۆزی شکاڵی تەکنیکی هاتە پێشەوە هیوادارم بتوان لە وەختێکی ترا لە فرسەتێکی ترا بە شێوەیەکی باشتر لە خزمەتتانە خواهشەکەم مەمنونتم زۆر زۆر سپاس بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی دیالۆگ هەتاکو بەرنامەیەکی تر ڕۆژ و شەوێکی خۆشتان بۆ باوەت خوازم